الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. ئەم کێوە کێوی عەڕەفەیە، پێشی ئەوترێ جەبەل الرحمە، کێوی ڕەحمەتەکانی ئەڵڵا بێ. ئەمان ئەڵێن بۆیە پێی وترێ عەڕەفە لەبەرئەوەی ئادەم عەلەیه السلام لێرە حەوایی بینیوەتەوە، تەعاروفیان کردوەتەوە، ناونراوە کێوی عەڕەفە. ئێمە ئەوانە مەبەستمان نییە لە باسەکەمان. ئەوەی کە لە باسەکەمانە مەبەستمانە دوا وتاری رسول الله صلی الله عليه وسلم کە لە حەجی ماڵئاواییە داویەتی لێرە. طبعا سێ وتاری داوە، یەکێک لێرە، یەکێک لە مینا، یەکێک لە مزدەلیفە. لە هەر سێ وتارەکەشا تقریبا یەک شتی وتوەتەوە. پوختەی ئەوەی کە فەرموویەتی لە حەجی ماڵئاواییە بریتیە لەوەی لە خاڵی یەکەما فەرمێ لە دوا ئەم ساڵەوە پێ ئەچێ نەتان بینیوە، فەرمێ لە دوا ئەم ساڵەوە پێ ئەچێ نەتان بینیوە، بەس ئەوەیە کە وەفاتەکە واشە لە دوا ئەو ساڵەوە نایان بینێتەوە کاسنەوە مەدینە وەفاتەکە صلی الله عليه وسلم. پاشانە فەرمێ پێشەوەی وەفات کەم، ئاماژەی بۆ ئەوە تیا خوتبەکە ئەم خاڵانە کە 10 خاڵن گرنگترینی خاڵەکان و پایەکانی ئیسلامەتی ئینسانی لەسەر دامەزرێ بیزان. من باسی هەر 10 خاڵەکە ناکەم، زۆر لەسەر بابەتەکان دواین، بەڵام چەند دانەیەکیان کە گرنگترینیانە هەڵیەبژێرین ئینشاءڵڵا کات بۆی کاتەکەشمان بۆ بگەڕێتەوە کاتی زۆر نەبین. خاڵی یەکەمیان ئەفەرمێ لا ترجعوا بعدی کفارا، لە دوای من وەرمەگەڕێنەوە لە دینەکەتان کافر ببن. یضرب بعضكم رقاب بعض، هەندێکتان لە گەردنی هەندێکتان ببن. دوای من لە دینەکەتان وەرمەگەڕێن کافر مەبن، ئاگاتان لە خۆتان، چونکە بەڵێ دوا ئەو شەپۆلی کوفر زۆر هاتوو، هەتا ئەمڕۆش بەردەوامە، هەتا دەجالیش دێ بەردەوامە. ئەگەر بێت ئینسان ئاگاداری خۆی نەبێ لەگەڵ ئەو شەپۆلانەیە ئەڕوا. کە بەڕاستی ئێمە ئێستا لە سەردەمێکین فیتنەی کوفر و شیرک و فیتنەی تاوان و شەهەوات و مەعاسی بدعە و خرافیات و گومڕایی هەر زۆر بە چڕی دێ. کە بۆ خۆی فەرمێ رسول الله صلی الله علیه وسلم و فیتنانە کە دێن پارچە شەوی تاریک وان ئینسان هەیە فەرمێ شەو تیایە مسلمانە ڕۆژەکاتەوە کافر، ڕۆژ مسلمانە شەوی بەسەرا دێ کافر. بەهۆی چیەوە؟ بەهۆی ئەو فیتنانەوە کە بۆ شێوە شەڕ و پڕن وەکو شەوی تاریکیش وایە. بۆیە هۆشداریمان پێدا لەوەی کە مرتد نەبینەوە، کافر نەبینەوە. دوا هۆشداریمان پێدا کە دژایەتی یەک نەکەن. یضرب بعضكم رقاب بعض، نەکەن بەربنە یەکتری، ببن بە گروپ گروپ و فیرقە فیرقە و تاقم تاقم. حەزەکەم یەک شت بزانم، خوای پەروەردگار لە قورئانا فەرمێ هو سماكم المسلمين من قبل، ئەفەرمێ اللە جل جلالە ئێوەی ناوناوە موسڵمان، بە ناوی تر ڕازی نی، موسڵمانی ئەمە موسڵمانی ئەو موسڵمانی ئەمە. و رسول الله صلی الله علیه وسلم بۆ خۆی فەرمێ وەکو لە سونەنی ترمذی و مسند ئیمام ئەحمەد و معجمی طبرانی زۆرێک لە کتێبەکانە هاتووە، ئەفەرمێ فادعوا بما سماكم الله به المؤمنون المسلمون عباد الله، ئەو ناوانە لە خۆتان بنێنە فەرمێ کە الله جل جلاله لێی ناوە مسلم مؤمن عبدی اللە. ئیتر ئەم ناوانەی تر کە تۆ ئەیبیستی هەمووی بەتاڵە. مەیمونی کوڕی میهرانە فەرمێ ئەو ناوە بەتاڵانە لە خۆتان نەنێن، چونکە ئەو ناوە بەتاڵانە لە خۆتان بنێن ئەوە ئیسلامەکەی خۆتان ڕەتەکەن، ناوەکەی ئەڵڵا ڕەتەکەن. بۆیە لە ئیسلامەتی زیاتر و لە مسلمانەتی زیاتر هیچی ترە قبوڵ نەبێت و لەوە زیاتریشە با پێ نەوترێت و مەیشینێ بەخۆتەوە، نە پێشی بۆزیاکە نە پاشی بۆزیاکە. هەر کەسێ لێی پرسی تۆ چیم، بڵێ من موسڵمانم و تەواو، هەر ئەوەندە بڵێ، لەوە زیاتر مەڵێ. عەبدێکی ئەڵڵام و تەواو، لەوە زیاتر مەڵێ. خۆ مێرە پاڵ هیچ فیرقە و گروپێ، چونکە بەڕاستی خۆدانە پاڵ فیرقە و گروپ بەش بەش بوونە. وتقطعوا أمرهم بينهم زبرا كل حزب بما لديهم فرحون، ئەمە ئاەتی ئەڵڵا. بەرمێ بەنی ئیسرائیل بەش بەش بوون و دینەکەی خۆشیان بەش بەش کرد و هەر یەکەشیان بەوەی کە خۆی هەیبوو دڵخۆش بوو. كل حزب بما لديهم فرحون. بەڵێ ئەیان بینین کاتێکە هەڵبژارد نەکرێن بە کورسیەکانی خۆی دڵخۆشە، ئەو بە کورسیەکانی خۆی دڵخۆشە، ئەو بە قەرەباڵغی شوێنەکەی دڵخۆشە، ئەو بە شوێنکەوتە زۆرەکەی دڵخۆشە. لە کاتێکا ئەبێ بە سەرکەوتنی ئیسلام دڵخۆش بێت، گوێ نایەتێ بەس فیرقەکەی خۆی سەرکەوێ، خۆیان کرد هەموو مسلمانان لەناوەچوو، بەس فیرقەکەی خۆی سەرکەوێ. ئەوە پێچەوانەی خۆیان، ئەوە پێچەوانەی حەقیقەتی ئیسلام. ئەوەندە بزانە تۆ ئەبێ بەس مسلمان. دوا ئەو رسول الله صلی الله علیه وسلم. ئاماژە بە خاڵێکی تر ئەکا کە بریتیە لەوەی سەرچاوی دینەکەمان چییە؟ سەرچاوی دینەکەمان ئێمە قورئان و سوننەتە. خۆیە فەرمی تركت فيكم ما إن تمسكتم بهما لن تضلوا بعدي أبدا كتاب الله وسنتي. دوو شتم تیا بەجێشتون دوای گەر بێت و دەستیان پێوە بگرن هەرگیز گومڕا نابن. ئەو دوو شتەش چین؟ کتابی الله سنەتی رسول الله صلی الله علیه وسلم. کەواتە ئەگەر تۆ دەستی گرتووە بە کیتاب و سوننەتەوە لە گومڕایی پارێزراوە. ئەگەر سەرێ لێ تێک چووە گومڕا بووی ئێستا ئەوە تۆ دووری لە قورئان و سوننەتەوە. بۆیە نەڵێی سەرم لێ تێک چووە نازانم بە قسەی کێکەم. تۆ بۆ نییە بە قسەی کەس تۆ ئەبێ دوای کیتاب و سوننەت کەوی بە قسەی ئەڵڵا و ڕەسوول کەی. کە سەری لێ تێک چووە ئەوە بە قسەی مەلاکەی بووە. بە هەر سەر لێ تێک چووە. ئەگەر بتەوێ سەر لێ تێک ئەبێ بە قسەی ئەڵڵا و ڕەسوول کەی. پێ دوتراوە بە ڕوونی حەدیثەکە ڕێگەڵی بۆ هەموو ئەوانەیە کە ئەڵێن سەرمان لێ تێکچوە نازانین بە قسەی کێکەین. کاکە ئەتەوێ گومڕا نەبی ئەوە کتاب اللهی و سنت دەستی پێوە بگرە هەرگیز گومڕا ناکە. دەستیشە لێ بەرە قەسەم بە ئەڵڵا گومڕا بی. بۆیە ئاگادار بە بەدەست خۆتە لە قیامەتا پێتە وترێ قورئانە پێ نەگەشتووە سنەتی ڕەسوڵ اللهت پێ نەگەشتووە با ئەی بۆ تۆ هەروازی لێ نەهێنا لە قسەی مەلا فڵان بۆ قورئان و سنت. لە قسەی داعی فڵان بۆ قورئان و سوننەت بۆ هەڵخەڵەتای پێی بۆ هەر بەدوای کەوت. بۆیە بێت تۆ ئاگاداری خۆت بی دینەکەت کیتاب و سوننەتە قسەی هیچ کەسێ نییە بیناسیتەوە لە هەر شوێنە بێ وەریگری. خاڵی چوارەم کە رسول الله صلی الله علیه وسلم ئاماژەی پێدا هەڵگرتنی چینایەتیە لە بین ئینسانەکان کە فەرمێ كلكم من آدم وآدم من تراب. ئێوە هەر هەمووتان لە ئادەمن. کەستان لە مەلایکە نییە کەسیشتان لە مەخلوقێکی تر نییە هەمووتان لە ئادەمن ئادەمیش لەو خۆڵە دروست کراوە. دوو ئاماژەی تیایە هەمووتان یەکسانن بە خاڵی یەکەم. خاڵی دووەمیش هەمووتان لە خۆڵن خۆتان بایی مەبن. ما غرك بربك الكريم لە خۆ بایی نەبی لە قاڵبی خۆ مەچۆ دەرەوە تۆ لە خۆڵی باشی تۆ ژێرە و خۆڵە ڕۆژە لە ڕۆژان. پاشانە فەرمێ إن أكرمكم عند الله أتقاكم. فەرمێ بەڵام ئەگەرتانێ بزان کامەتان بەڕێزترینتانە ئەوەتان کە بە تەقواترینتانە. تەقوای الله جل جلاله پێوەرە بۆ ناسینەوەی بەڕێزترینی ئینسانەکان. ئەگەر ئەو پێوەرەی الله لادەی سەر لێ تێگەچێ صادق لێ بێتە کاذب کاذب لێ بێتە صادق خائن لێ بێتە ئەمین ئەمین لێ بێتە خائن لەگەڵ سەنەوات الخداعات ڕۆی دوای هەموو ڕۆی بێضەیاکەوی. نەسی حەدیثی لەسەرە. تەقوا چییە؟ ئیمامی عەلی بە چوار وشە بۆمان پێناساک فەرمێ الخوف من الجلیل. تەقوا بریتیە لە ترسان لە ئەڵڵا. باشە الخوف من الجلیل ئەمە یەکەم. دووەم والعمل بالتنزیل کارکردن بە قورئان. کار بە قورئان کەی کە قورئان خوێنیتەوە نەڵێ ئەوە سوورەتی فڵانم تەواو کرد هەر پیتەیەوە نە حەسەنەم دەست کەوتووە. ئەگاو لە خۆ بێ وا بیخوێنەرەوە بزانە ئەڵڵا جل جلاله چی پێڵێ بیکەی و چی پێڵێ نەیکەی. دوایش تطبیقی کە کە ئاوات کرد ئەو عمل بە قورئان کردووە. ئەگەر ئاوات نەکرد ئەوە قورئان وەلا ناوە با خوێند بێت شتیشەوە و بگرە لەسەرێکەوێ. رسول الله صلی الله علیه وسلم فەرمێ القرآن إما حجة لك وعليك. قورئان یا بەڵگەیە بۆت پێشێخا بۆ بەهشت یا بەڵگەیە لەسەرێ پاڵە پێوەنێ قڵپەکاتەوە بۆ ناو جەهەنەم. ئەڵێ خوێندیشمیەوە و زانیشی و کاریشی پێ نەکردم دژم وەستایە. بۆیە ئیمامی مەیمونی کوڕی میهرانە فەرمێ رب تال للقرآن والقرآن يلعنه. زۆر کەسێ قورئان خوێنێتەوە بەس قورئان لەعنەتی لێکە. لێ پرسن چۆن قورئان لەعنەتی لێکە؟ ئەفەرمێ بۆ خۆی کە قورئانەکە خوێنێتەوە فەرمێ ئەلا لعنة الله على الظالمين خۆی ظالمە. لعنەتەکە چێتە سەر خۆی. فلعنة الله على الكاذبين خۆی درۆزنە. لعنەتەکە چێتە سەر خۆی. فلعنة الله على الكافرين خۆی کوفری تیایە. لعنەتەکە گەڕێتە سەر خۆی. بۆیە بێ ئاگاداری خۆت بی قورئان بخوێنیتەوە بۆی کاری پێ بکەیت نەک تەبەڕوکی لێ بەدەست بهێنی. تەبەڕوک لە کارەکەیە لە غەیرەوەیانی لە کار پێکردنەکەیەتی. بەبێ ئاگاداری بێ ئایا زۆر هاتووە لەسەرەوەی کە تۆ بێ و قورئانە تەدەبوری کەی و کاری پێ بکەی نەوەک هەر بەدەم بیڵێیتەوە لە قوڕقوڕاگەت نەچێتە خوارەوە. قەومێک هەیە لە سەحابە جوانتری خوێنێتەوە بەس چونکە لە قوڕقوڕاگەی نەچووەتە خوارەوە رسول الله صلی الله علیه وسلم فەرمێتی لە دین دەرەچن پێی. ئەوە قەومی خەواریج نۆم بوتان بیسوتانە معلومە حاڵیان کێن ئەوانە کە قورئان خوێندنیان لە قورئان خوێندنی سەحابەکان جوانترە بەڵام لە قوڕقوڕاگەیان نەچووتە خوارەوە کاری پێ ناکەن پێچەوانەیە وەستنەوە. بۆیە فەرمێ لە دین دەرەچن وەکو چۆن تیر لە کەوان دەرەچێ. ئاگاداری خۆت بە نەچی بەس پیتەکانی بخوێنیتەوە و مەعناکانی و کارپێکردنی هەمووی وەلانی ئەوە خەتەرە و یەهود وایە کرد. پاشانە فەرمی ئیمامی عەلی والرضا بالقلیل. تەقوا خاڵی سێمی بریتیە لە ڕازی بوون بەکەم بەکەم ڕازی بێ. ئیتر ئەوە ڕزقی خۆتە الله جل جلاله بۆی بڕیار داوی. هەرچەنە هەوڵ بدەی ئەگەر بەدەستیش بێنی بە حەرامی. ئەوە تۆ هەر بە حەڵاڵی توانی بەدەست بێنی، بەس خۆشی بە حەرامی بەدەست بێنی. ڕزقیش هەموو شێوەیەک ئەگرێتەوە، هاوسەرێک ئەگرێتەوە ڕزقە، خواردن ئەگرێتەوە ڕزقە، پێداویستی جل و بەرگ ئەگرێتەوە ڕزقە، ماڵ و مەسکەن ئەگرێتەوە ڕزقە، عیلم و زانست و زانستی ئەگرێتەوە، هەمووی ڕزقە. ئەمە تۆ ئەگەر کەمە پێدرابوو لەوانە ڕازی بە پێی، حەسوودی مەبە بە خەڵک، ڕقەڵ مەگرە لەسەرەوەی ئەڵڵا جل جلاله فەضلی خۆی بەسەرا ڕژاندووە، چونکە ئەمە سەرە خوا. ڕسول الله صلی الله علیه و سلم فەرمێ حەسەد داتاشەری دینە، دینە لێ داتاشەی چ پێوە نایەڵێ. چاکەکانە خوا فەرمێ هەر وەکو چۆن ئاگر دارە خوا تۆی سووتێنێ و تەفرت و ناکاو لە ناوێ بە. بۆی ئاگادار بە، بەکەم ڕازی بە، شکری ئەڵڵای لەسەر بکە جل جلاله. ئەگەر شکری ئەڵڵای لەسەر بکەی ئەڵڵا جل جلاله ئەو کەمە بۆ زیاد دەکا. خۆی فەرمی لئن شکرتم لأزیدنکم، ئێوە شاکر بن من زیاد یەکەم بۆتان. پاشانە فەرمێ والاستعداد للرحیل، خاڵی چوارەمیانە فەرمێ ئامادەبوونە بۆ مردن، خۆت ئامادەکە بۆ ناو گۆڕەکەت، کە رسول الله صلی الله علیه و سلم فەرموو لمثل هذا فاعدوا، کە لەسەر گۆڕەوەستا فەرموو خۆتان بۆ ئەم ڕۆژە ئامادە بکەن. بۆیە ئەمە تەقوایە. ئەگەر ئەتەوێ بزانی تۆ لای ئەڵڵا جل جلاله قەدرێ هەیە یان نا، ئەم چوار خاڵە چ جێگایەکیان لە تۆیا گرتووە؟ هیچ قەدرێک نییە. جێگای گرتووە بە جوانی، بە قەدەر جێگاگرتنەکەی قەدرە هەیە، قیمەت هەیە، ڕێز هەیە. حەسەنی بەسری فەرموو من أراد أن يعرف قيمة نفسه فليعرضه للقرآن، کێ ئەیەوێ بزانێ قیمەتی خۆی چەندێکە بە عەرزی قورئانی کە، بزانێ ئەمڕۆ چەند فەرمانی شکانوە، چەند قەدەغەی شکاندووە، حتا زیاتری شکاندبێ قەدر و قیمەتی کەمتر بووەتەوە، هەتا زیاتری جێبەجێ کردبێ قەدر و قیمەتی زیادی کردووە. بۆیە بەڵێ جیاوازی نییە لە نێوان عەرەبێک و عەجەمێکە، یعنی مسلمانێکی عەرەب و مسلمانی غیر عەرەب، عەجەم غیر عەرەب ئەگرێتەوە هەمووی، إلا بالتقوى. رسول الله صلى الله عليه وسلم وافەرموو ئیلا بە تەقوا نەبێ. پێوەر تەقوایە. خەڵکینە خەڵک بە تەقوایە بناسنەوە، بە شکڵ و شێوە و هەیکەل و مەنزەرا مەیناسنەوە، بە کۆمەڵی عیباداتی ظاهریان مەیناسنەوە، هەڵمەخەڵەتێن پێی. سەیری تەقوای کەن، بزان ئەم شەخسە لە ئەڵڵا ترسێ، بزان ئەم شەخسە لە مردنە ترسێ، بزان ئەم شەخسە تەطبیقکەری قورئانە، بزانن ئەم شەخسە خۆی ئامادە کردووە بۆ ناو گۆڕەکەی، بە کەم ڕازی بووە، ئەگەر تیای بوو وەڵا متەقیە، پشتی پێ ببەسە، سیقەی پێ بکە، بیکە بە هاوڕێی خۆت، چونکە رسول الله صلی الله علیه و سلم وا فەرمێ لا تصاحب الا مؤمنا ولا يأكل طعامك الا تقي، هاوەڵی ئیماندار نەبێ مەیکە و با بەس کێش خواردنە بخوا کەسی متەقی، کەسی فاجر و فاسقە بیتەوە ماڵەوە تەما حەقاتە ماڵ و مناڵ چاوت لێ جاسوسیت بەسەرەوەکە، بەس کەسی متەقی بەرەوە ماڵەوە لێ مەترسە کێشت نەبێ، چونکە ئەمە کەسێکی بەڕێزە لای ئەڵڵا جل جلاله، ئەڵڵا جل جلاله ڕێزی لەناو. خاڵێکی تر لە خاڵەکان کە خاڵی پێنجەمە با بڵێین رسول الله صلی الله عليه وسلم ئاماژەی پێدا، بریتیە لەوەی کە ڕێز لە ژنان بگیرێ. ئەفەرمێ استوصوا بالنساء خيرا، ئێوە لەگەڵ ئافرەتان چاک بن، وەسیەتتان بۆ ئەکەم ئافرەتەکانتان تووشی خەیر بکەن. یعنی چی تووشی خەیریان کەن؟ معنای ئەوە نییە هەر باش بی لەگەڵ یا باش جل و بەرگی باشی بیتەوە، خانوویەکی باشی بیتێ و سیارەی بکڕی و نا. گەورەترین چاکە بیکەی لەگەڵ کچەکەت ئەوە ئافرەتە، لەگەڵ خوشکت ئافرەتە، دایکت ئافرەتە، لەگەڵ پورت ئەوە ئافرەتە، دینەکەی ئەڵڵای جل جلاله فێرکەی و پێی پەیڕەوکەی، ئەو گەورەترین چاکەیە، ئەو گەورەترین چاکەیە. یا ئەیها الذین آمنوا، ئەی ئەوانەی ئیمانتان هێناوە، قوا ئەنفسکم و ئەهلیکم نارا، خۆتان و خێزان و خانەوادەکانتان پارێزن لە ئاگر، نەک شایستەی ئاگریان کەن بە جلوبەرگی ناشەرعی، بە هەڵقە و فلیم و گۆرانی، بە سەیران و گەڕان و تێکەڵاوی لەگەڵ نامەحڕەم، شایستەی ئاگریەکەی، نەک بیپارێزی لە ئاگر. بۆیە بەڕاستی باشبوون لەگەڵ ئافرەتەکان پێش هەموو شتێ فێرکردنی دینیانە، ئەنجا دو ئەو لە دنیایا باش بی لەگەڵیان، لە دنیا باش بی لەگەڵیان، نەفەقەیان بکێشی، ئاگاداریان بی، خەمەکانیان هەڵگری، لەگەڵیان بی ڕاحەتیەکانیانە، ئەوەی ترە وەختە تۆ وەسیەتەکەی رسول الله صلی الله علیه وسلم جێبەجێ کرد. خاڵی دو ئەو رسول الله صلی الله علیه وسلم باسی حرمەتی نێوان مسلمانانەکە، فەرمێ المسلم اخو المسلم، ئاگادار بن مسلمان برای مسلمانە، ئەگەر مسلمانێکی ئافرەتیش بێ بە هەمان شێوە خوشکی ئافرەتێکی مسلمانە، و ئەگەر بێت و مسلمانێکی پیا و ئافرەت بن ئەو خوشک و برای یەکن، شەرعەنە بێ وا تەماشا یەک بکەن، لە چێ نەبنە خوشک و برای یەک بە حەقیقی، بەڵام حرمەتیان، ڕێزیان، شکۆیان، پشتگیریکردنیان، هاریکاریکردنیان ئەبێ وەکو خوشک و برا وابێ، ئەبێ ئەبە شێوە پەیوەندیەکە. لا يظلمه، لا يخذله، نابێ سەرشۆڕی کە، لا يسلمه، نابێ تەسلیمی کە. كل المسلم على المسلم حرام، مسلمان هەمووی لەسەر مسلمان حرامە. دمه ماله عرضه، مسلمان خوێنی لەسەر برا مسلمانەکەی حرامە. ئەگەر خۆی بە مسلمان ئەزانێ، ئەگەر کافرە ئەو خوێنی حەڵاڵەکە کێشەی نییە. ئەو تا بینین گاور و جوولەکە و کوفری عالەمی بەم ڕۆژگارە خوێنی مسلمانی حەڵال کردو بە هەموو شێوەی ڕێژێ. دووەمیانە فەرمێ چی؟ دەمه ماله، ماڵەکەشی حرامە لەسەری. بۆت نییە قۆڵی ببڕی، بۆت نییە لێی بدزی، بۆت نییە لێی زەوت کەی داگیری کەی، بە هەموو شێوەیە ماڵی برا مسلمانەکەت پێت حرامە. دواویش دەفەرمێ وعرضه، ناموسی برا مسلمانەکەشێ بە هەموو شێوەیە پێ حرامە. بۆت نییە دەمی تێخەی، بۆت نییە دەستی تێخەی. ئەمڕۆ ئەگەر دەم نەخاتە ناموسی برا مسلمانەکەی ئیسراحەت ناکە. ئیلا ئەبێ دەمی تیا بێ، ئیلا ئەبێ بە دوای هەڵە و کەموکوڕی و پەڵەکانیەوە بێ، کە رسول الله صلى الله عليه وسلم فەرمێ يا معشر من آمن بلسانه ولم يدخل الإيمان في قلبه لا تغتابوا المسلمين ولا تتبعوا عوراتهم فإنه من اتبع عورة أخيه تتبع الله عورته حتى فضحه في جوف بيته. ئەی ئەوانەی ئیدعایە واکەن بە دەمتان ئیمانتان هێناوە بەڵام نەچۆتە ناو دڵتان، کەواتە ئەوەی ئەم دوو کارەی تایە، ئەم دوو ئیشەی تایە، ئەوە منافقە، ئەوە نیشانەی ئەوە. یەکەمیان چییە؟ لا تغتاب المسلمین، غیبەتی مسلمان مەکە کاک، ئەو لەسەر حرامە دەم بگرە لاسی بۆ گۆشتی خۆی بە مردووی. پاشانە فەرمێ وە شوێن کەم و کوڕیەکان و هەڵە و پەڵەکانیشان مەکەون، بە شوێن کەم و کوڕی خۆتەوە بە خۆ چاکەکەی تۆ چی دەباشتەوە، بە شوێن کەم و کوڕی خەڵکەوەی خۆ تیا ئەچی، خۆ لە بیرەکەی تا ئەچیتە ناو جەهەنەم و لێ خەبەرە بێتەوە. بۆیە فەرمێ شوێن کەم و کوڕیان مەکەون، چونکە ئەگەر بە شوێن کەم و کوڕی برای مسلمانتەوە بی ئەوە ئەڵڵا جل جلاله شوێن کەم و کوڕیەکانی تۆ کەوێت. ئەگەر تۆ بە شوێن کەم و کوڕی منەوە بی ئەوە 10% زانی، ئەوە 20% زانی، کورەوە 50% زانی، بەس خۆ ئەڵڵا جل جلاله شوێن کەم و کوڕی تۆ کەوێ هیچی لێ نافەوتێ، هەموویە زانێ، هەموویە بینێ، ئەنجا هەمووشی دەرەخە فەضحەکە لە ناو ماڵەکەی خۆتا بێ. بۆیە رسول الله صلی الله علیه وسلم دوا ئامۆژگاری کە باس یەکەین بریتە لەوەی کە ئەفەرمێ جاهلیت هەمووی لەژێر پێکانمایە، جاهلیت هەمووی لەژێر پێکانمایە. جاهلیت جگە لە ئیسلامە. ئەفەرمێ نەگەڕێنەوە بۆ جاهلیت، جاهلیت هەمووی لەژێر پێکانمانە. کاکە ئێمە حکمی جاهلیمانەیە ئەمڕۆ لە هەموو عالەما پەیڕەوەکرێ کە بریتە لە وەرگرتنی حرام و حەڵال لە غەیری ئەڵڵا، ئەوە هەمووی حکمی جاهلیەتە. ئیتر لا ناوێنێن حکمی دەستور، ناوێنێن حکمی پەرلەمان، ناوێنێن حکمی هەرچێکی تر، لە قورئانەکەی ئەڵڵا بە حکمی جاهلیەت ناوی هاتووە. أفحكم الجاهلية يبغون ومن أحسن من الله حكما لقوم يوقنون. ئەو خەڵکە بۆ حکمی جاهلیەت هەڵەبژێرێ، چ حکمێک لە حکمی ئەڵڵا باشترە بۆ قەومێک، بۆ کەسانێک کە یەقینیان بە دینەکەی ئەڵڵا هەبێ. بۆیە مەگەڕێرەوە بۆ حکمی جاهلیەت، مەگەڕێرەوە بۆ تەبەڕوجی جاهلیەت. تەبەڕوجی جاهلیەت زیاتر ڕوو لە ئافرەتانەکە بەداخەوە. تەبەڕوج یعنی چی؟ لە بورجەوە هاتووە کە ئەڵڵا جل جلاله فەرمێ ولا تبرجن تبرج الجاهلیة الأولى، خۆتان مەکەنە بورج، یعنی لە بورجەوە هاتووە. بورج شتێکە بەرزە بڵندە دیارە هەموو کەس دەیبینێ و سەیریەکە، یعنی مەبە بەو ئافرەتەی کە ببیتە جێی سەرنجی ئەو پیاوانەی کە حرامن تۆ ببینن، ئیتر بەلەشێ بێ خۆتیان بۆ دەرخەی، تەنانەت بە لە خۆدان بۆن لە خۆدان بێ، تەنانەت بە قسەکردن بێ، تەنانەت بە ڕۆشتن بێ. لا يضربن بأرجلهن هاتووە، هاتووە لەبارەی بۆنەوە، هاتووە لەبارەی دەموچاو و شکڵ و شێوەوە. وليضربن بخمرهن على جيوبهن ولا يبدين زينتهن، جوانەکانتان دەرمەخەن. ئەمانە هەمووی ئاياتی الله، ئەمانە هەمووی ئەحادیثی رسول الله صلی الله علیه وسلم. مخالفەت کرد لە ڕوویەکەوە لە ڕووەکانە بی بە بورج، تەنانەت دڵیشێ کە دڵ گرنگە. زۆر ئافرەت هەیە لەشی حیجابە، کێشەمان نییە، بەس دڵی سوورە. ئەبێت دڵە حیجاب بێ پێشەوەی لەشە حیجاب بێ. ئەمڕۆ ئافرەتانی ئاخر زەمانە بینین بەو شێوەن، هەشمانە خواڵ ناگرێ، وەڵاهی لەشی سفورە بەڵام دڵی حیجاب. ئەسڵ وایە هەردووکی حیجاب بێ، لە هەر لایەکیانەوە کەم و کوڕی تێکەوێ ئەوە تۆ گەڕاویتەوە بۆ جاهلیەت. بۆیە هەوڵ بدە خۆت خۆ وابەستەی شەریعەتەکەی ئەڵڵا بکەی، هیچ لا مەدە لێی بۆی لە جاهلیەت ڕزگاری بێت، چونکە بەڕاستی فەرمێ جاهلیەت لە ژێر پێمایە ڕەسوڵ الله صلی الله علیه وسلم. والله چیتە ژێر پێی ڕەسوڵ الله صلی الله علیه وسلم دنیا ڕزگارت ناکە، دنیا دەرد ناهێنێ، لەگەڵ ئەبو جەهل و ئەوانە حەشرەکەی سەرەنجام. ئەمانە گرنگترین ئەو خاڵانە بوون کە لە خوتبەی ماڵئاوایی رسول الله صلی الله عليه وسلم هاتووە. داواکارم لە ئەڵڵا بیکا بەمای سوود و خێر بۆمان. والحمد لله رب العالمين.